ئەزانین کەم خوێنی یان کەمبوونی بە تایبەت ئاسن لە خوێن یەکێک لەو گرفتانەیە کە بە تایبەت ئێمە خاتوونەکان زۆر بە دەستیەوە ئەناڵێنین، هەر ئێمەش نییە، هەر لە ئاستی جیهانە توێژینەوەکان بۆ نمونە سەلماندوویانە لە وڵاتێک وەکو ئەمریکا کە زۆر ئیتر بە حساب و بە کتاب و زۆر گرنگی ئەیەن بە خواردنی هاووڵاتیانی خۆیان و زۆر خەمیانە کە تەندروست بێت تاک لەو وڵاتەیە، بۆ نمونە کەمخوێنی هەر ئەبینن لەو وڵاتەیە یەکێک لەو گرفتانەیە خەڵک بەدەستیەوە ئەناڵێنێ بە ڕێژەیەکی بەرچاو، ئەمن لە وڵاتێکی پێشکەوتوو وەکو باشە سەحەر ئەمریکا. ئەو بۆچی زۆرینەی با بیکەینە پرسیارێک بۆ پزیشکەکەمان بۆ زۆرتر لە خانمانا کەمخوێنی؟ لەبەرئەوەی کە سەرکەوت خاتوونەکان مناڵ دروست ئەکەن ئەم قۆناغە بڕێکی زۆر لە کانزا و با بڵێن ڤیتامینەکان لە جەستە بێگومان ئەبدرێت بە کۆرپەلەکەی ناوسکی دایک. هەر بۆیە ئەبێ بۆی دابین هەرچەند ئەو میوانی بەڕێزی بەرنامەکەمان بەڵام ئیتر ئەمە خاتوونەکان ئەمەنە خۆمان لەسەر خۆمان ئەبێ هۆشیاریمان هەبێ خاتوونەکان سوڕی مانگانەیان هەیە هەر بۆیە بڕێک خوێن هەموو مانگێک لە جەستە دەرئەچێت هەموو ئەمانە ئەبێتە هۆی ئەوەی کە لەوانە پێویست کە زیاتر ئاگایان لە ئەم ئاسنە بێت لە خوێنیانە. کەواتە ئەوەی کە گرنگیشە زۆر جار پزیشکە بەڕێزەکان ئەڵێن کەمی ڤیتامین بی 12 تا چەند کاریگەری هەیە لەسەر ئەوی کە جارێکی تر چونکە من بۆ خوشکێکی خۆم زۆر گرفتی هەبوو برمان بۆ نەخۆشخانە دوای کە پشکنینیان بۆ کرا خوێنی یەکجار کەمی کردبوو چەند دەرزیەکیان بۆ نووسی بزانین بی 12 چی کاریگەریی هەیە لەسەر ئاسن لە جەستەیان کەواتە با پزیشکەکەمان بانگ کەین. هەر بی 12 ئێستا بۆ نمونە زۆر جار هەیە مەحەبەکانی ئاسن بەکارێن ئەڵێن لەگەڵ یا ڤیتامین سیەکەش بەکاربێنن یان بۆ نمونە مزرەمەنیەکان بەکاربێنن کاتە هەر بە قسەکەی تۆ ئێستا بی 12 یە ڤیتامینەکانی تر ئەسڵەن خواردنەکانمان چۆن ڕێک بخەین بۆ ئا ئەم بابەتی ئاسنە و ئایا بۆ نمونە هەر ئێمە خاتوونەکان ئەناڵێنن یان پیاوانیشە بە ئاگایان لە خۆیان بێ با داواکەین لە میوانی بەڕێزی بەرنامەکەمان دکتۆر هەڵگورد عەلی بۆی کە بێتە لامان ئامادە بێت کە بەڕێزیان پسپۆڕی زانستی خۆراکن. دکتۆر گیان بەیانی باش. باشی خۆشحاڵین بە ئامادەبوونت دکتۆر. سەرچاو. چاومان ڕوون بووە بە دیدارت دووبارە دکتۆر گیان سەرچاو. باشی شکر. دکتۆر کەمبوونی ئاسن ئێمە خاتوونەکانی ترەوە زۆرمان هەر ئەبێ یان ڤیتامین دیەکە و یان ئاسنەکە لەگەڵ یا بەکار بهێنن وەکو تاوەکە بەڵام گرفتی باوی خاتوونەکانە یا لە پیاوانیش هەر گرفتێکی باوە. با هەر لەمەوە دەست پێ بکەین. لە کەمی ئاسنەوە. کەمی ئاسن ئایا پیاوانیش گرفتیان هەیە؟ بێگومان ئەمێ ئەبێ بزانین کەمی ئاسن چییە، چۆن ڕووئەیا، چارەسەری چییە و وە کێن زیاتر مەعڕەزن بۆ تووشبوون بە کەمی ئاسن. ئێ کاکە دکتۆر فەرموو. ئاسن تەنها ئەوە نییە، ئاسن بەشێکە لە کەم خوێنییەکان. لە لای خۆمان ئێستا وا باوە کەمی ئاسنی هەیە یا هەندێک جار ئەڵێن کەمی خوێنی هەیە. ئێمە با بێین پۆلێنیان بکەین و دواتر هەموو ئەو پرسیارانەی کە جەنابت کرد بە پۆلێن پۆلێن بۆی تێکەڵ نەبێت و بینەرانی ئازیز بە جوانی لێی تێبگەن. کەمی خوێن ئەوەیە کە بە گشتی لەشی مرۆڤ ناتوانێت بڕی پێویستی خوێنی هەبێت لە ناو لەشیا، بۆیە ناتوانێت ئۆکسیجینی تەواو بەرێ بۆ مێشک بۆ خانەکانی لەشی کە بۆیە نیشانەکان دواتر پێتان ئەڵێن بۆچی وای لێت. ئێمە باسی چەند جۆرێک یەکەین هەرچەنە جۆرەکانی کەمخوێنی زۆرە لە لای ئێمە بەس ئەڵێن نەقسی کەم خوێنە یا کەمی ئاسنی هەیە و تەواو. تێنەگەشتوین لەوەی کە هەندێک جار ئەبێ بەشێک لە خوێنەکە بکرێتە مرۆڤەکە یاخود بەشێک لە خۆراکەکە بدرێ بە مرۆڤەکە یاخود بەشێک لەو دەرمانە بدرێت بۆ کەمخوێنی. جۆرێکی کەمخوێنیمان هەیە و هەندێکیان بەداخەوە لە ڕێگەی عیلاجەوە چارەسەرەکرێت، هەندێکیان لە ڕێگەی خۆراکەوە چارەسەرەکرێت، هەندێکیان لە ڕێگەی هەردووکیانەوە و هەندێکیان چارەسەری نیە ئیلا دەرمان نەبێت. یەکێک لەوانە کە بەڕاستی زۆر گرنگ بێت aplastic anemia یە، جۆرێکە لە کەمخوێنی کە پەیوەستدارە بەوەی کە stem cell مان هەیە، مۆخی ئێسکمان هەیە، مۆخی ئێسکی ئەم کەسانە تێک ئەچێت. ئەمیش ناتوانێت ئۆکسیجنی تەواو بەرێ بۆ خانەکانی لەش. بە دوو هۆکاری ئەساسی تێکەچێت. یەکەم autoimmune disease ە، یعنی نەخۆشیەکە خود لەناو خودی لەش کەسەکایە، هێرش ئەکاتە سەر خانەکانی stem cell ەکان و نایەڵێ مۆخی ئێسک بە جوانی مادەی ئاسن دروست کات و خڕۆکە سوورەکان دروست بکات. جۆری دووهەمیان کە بەداخەوە لە کوردستانی خۆمانە زۆرە ئەو جۆرەیە کە نەقسی ئەبێت لە بەرکەوتەکانی کە بۆ نمونە تێکشکانی مۆخی ئێسکەکانە کە تێک ئەشکێت چی ڕوو ئەیات هۆکارەکانی چییە؟ هۆکارەکانی چەند خاڵێکە کە لە ناو کوردی خۆمانە زۆر هەیە یەک لەوانە ژینگەیە بۆ نمونە ئەو مناڵانەی کە زۆر بە مادە کیمیاویەکان یاری ئەکەن بۆ نمونە بۆیاخی دیوارە هەموو ئەمانە زۆر زۆر گرنگە مادەی ڕەساسی تایە بەرکەوتەی ئەمانە یەکێکی کە لەوانە. بەداخەوە خواردنی دژە هەوەکانە کە ئیسە لە هەموو دەرمان لە هەموو ماڵێکە ئەنتیبایۆتیکەکانمان هەیە و زۆر زۆر بەڵێ ئەبێتە هۆی کەم خوێنی بۆ جۆرێک لە کەم خوێنەکان aplastic anemia کە کاریگەری بێتە لەسەر مۆخی ئێسک. خاڵێکی کە کە زۆر گرنگ بێت ئاماژەی پێ بکەین ئەویش بەرکەوتەیە بە مادەی تیشک ئەشیعەکان ئەوەیش هۆکارێکی ئەساسیە و هەروەها ئەوەی کە بۆ نمە X-ray و ئەمانە کە بۆ نمونە بۆ ئێسقان و شتمان ئەنجامیان. بەڵێ و مادەی کیمیایەکی کە کە ئەویش بەداخەوە ئێستا بە حکومی ئەوەی کە کۆمەڵگەی ئێمە زۆر بووە pesticide ە یان pesticide ەکان ئەو مانەن ئەو دەرمانانەن کە ئەدرێت بۆ زەراعەت بەکاریەت بۆ میوە و سەوزەکان بەکاریەت بۆ هەندێک جار ئەدرێت لە میوەکان پێوە ئەمێنێتەوە نا ئەوەی کە مادەیەکە وەکو بڵێ ڕەشیەکەن بەسەر میوە و سەوزەوانە هەندێک جار بۆ بریقەیان بەکاریێن هەندێک جار بۆ پاکردنەوە بەکاریێن بۆی کرم لێ نەیە یاخود بۆی مێرۆژ زیان بەخشەکان کاریگەری نەبێت لەسەر ئەوە ئەوە پێوە ئەمێنێتەوە لا ناچێت ئەمەش یەکێکە لە هۆکارەکانی توشبوون بە نەخۆشی aplastic anemia. بەداخەوە ئەمەیان چارەسەری خۆراکی نییە و ئەبێت لە ژێر چاودێری پزیشکا بێت، سێ چارەسەری هەیە، دەرمان، خوێن گۆڕین و زەرعی مۆخی ئێسکە. باشە کەواتە ئەم هۆکارانەی کە بەڕێزت باست کرد و سێ چارەسەرەشی هەیە پێش ئەوەی کە من بزانم خوێنم کەمە چ نیشانەیەک لەمنا دەرەکەوێت دکتۆر؟ ئەگەر ڕوخسە بێ دوانە سیانەکەی کەش باس کەین و نیشانەکانت پێ بڵێم جۆرێکی کەمان هەیە کە ئیستا ئەمە زۆر زۆر وەکو جەنابت ئاماژەت پێ iron deficiency anemia یە یعنی نەقسی ئاسنی هەیە ئەمە بە تایبەت نەقسی ئاسنی هەیە ئەمە خۆشبەختانە لە ڕێگەی خۆراکەوە ئێمە ئەتوانین ئەو خۆراکانەی کە بەهای خۆراکیان بە ئاسن زۆرە بەکاریان بێنین بە تایبەتی تر دواتر چینە سەر چارەسەرێک بەگشتی جۆری سێهەمیان پێوتێ sickle cell anemia ئەمە عادەتەن لە مناڵەکانە خوار 4 5 ساڵ لە 5 ساڵەوە دەرەکەوێت. لە پێنج مانگ پێنج ساڵی تر دەرەکەوێت ئەبێ بە خڕۆکە سوورەکانی شێوەی داسیان لێیەت ئەم شێوە داسی تر توانای ئەوەی نییە کە خوێن بەرێ بۆ ئۆکسسیژن بەرێ بۆ بەشەکانی لەشی کەو و ئەمەش ڕەتی هەیە بە جیناتەوە ئەمەیان. جۆرێکی کەمان هەیە تالاسیمیایە ئەمیش جۆرەکانی کەمان هەیە ئالفامان هەیە و بێتامان هەیە و ئەویش ڕەتی هەیە بە DNA ەکانەوە و تێکچوونی خانەکان. و جۆرێکی کەمان هەیە پێ vitamin deficiency anemia ڤیتامینەکان ڕەبتی بە ڤیتامینەکانەوە هەیە ڤیتامینەکان یعنی بە تایبەتی B دوانزە بە تایبەتی folic acid ەکان ئەمانە زۆر زۆر گرنگن کە ئێمە لە کاتی کەم خوێنیان بزانین ئەو پزیشکە بەڕێزە کە دەستنیشانی ئەکات بزانێت چ نۆ نەقسێکی هەیە و چ نۆ چارەسەرێک بۆی گونجاوە. ئەمە زۆر زۆر گرنگە ئێستا یەنە سەر ئاماژە بە پرسیارەکەی جەنابت ئەمە جۆرەکانمان باس ئەمە جۆرەکانمان باس کرد یانی بۆ نمونە نیشانەکان چیە لە کەسێکا دەرەکەوێت ئایا کەمی خوێن لە تەمەنێکی دیاریکراوایە یاخو پەیوەندی نیە لە مناڵەوە توانێت توشی بێ هەتا کەسێکی بەساڵاچوو. زۆر پرسیارێکی بەجێیە بەڕاستی هەر لە سکی دایکیەوە کەم خوێنی زۆر گرنگە یانی مناڵ کۆرپە لە سکی دایکیا ئیحتیمالەکە توشی کەم خوێنی بێت بەهۆی دایکەکەوە ئەمە یەکێک لەوە و بە یەک توێژینەوەی مەزبوط پێت ئەڵێم هەر مناڵێک توێژینەوەکە سەلماندوێتی هەر مناڵێک لە زێر زۆر مناڵ کراوە هەر مناڵێک لە کاتی مناڵیە تووشی کەم خوێنی بوو بێت یعنی کەمی ئاسن بە تایبەتی هەبێت لە تەمەنی 40 بۆ 50 ساڵیا تووشی لە بیرچوونەوە ئەبێت ئەمە یەکێکە لە نیشانە هەرە زۆر باوەکان کە لە ناو کۆمەڵگەی ئێمە هەیە و بیرچوونەوەیان زۆرە بێت نیشانێکی کە لە نیشانەکان ئەوەیە کە ئەم کەسە خەوی تێکەچێت. یەعنی ئەچێتە جێگا خەوی لێ ناکەوێت هەندێک جار هەڵاوسانی قاچی بۆ دروست ئەبێت. ئەمە لە چ تەمەنێ دوکتور بۆ نمونە؟ ئەمە بە گشتی بە پێی تەمەنەکان وەکو باسمان کرد هەندێکیان لە پێنج مانگیەوە دەست پێ ئەکات هەندێکیان لە سکی دایکەوە دەست پێ ئەکات وەکو پێنج خاڵەکە با. ئەو بۆ نمونە خەو زڕان و ئەمانە. ئەوە عادەتەن لە تەمەنە بەرزەکانە دەست پێ ئەکات لە مناڵیشەوە دەست پێ ئەکات بەڵام ئەوانەی کە زیاتر کەتر زۆر زۆر نەقسیان ئەبێت بە تایبەتی ئەو خەلەلەیان بۆ دروست ئەبێت و مێشکیان مەشغوڵتر ئەبێت و ئەمە خەلەلەکەیان بۆ دروست ئەبێت. نیشانەیەکی کە لە نیشانەکان ڕەشبوونەوەی چواردەوری چاوە، سەرگێژبوونە، هێڵنجدانە، ڕیشانەوەیە و هەندێک جار تێکچوونی لێدانی دڵە ئەمانەشمان بۆ دروست ئەبێت و حەتا تێکچوونی سوڕی مانگانەی هەندێک جار زۆرە هەندێک جار نامێنێت. ئەمانە هەمووی هۆکارێکن. نینۆکیان وەکو spoon shape نینۆکیان زوو ئەشکێت و هەروەها وەکو کەوچکی لێت ئەو خۆمان نینۆکمان قەوسە ئەو نینۆکەکەی ئاوایە یعنی چاڵە بێ نینۆکەکەی ئەمانە هەموو نیشانان یعنی نینۆکیان لە نینۆکیانە دەرەکەوێت لە لێویان ئەگەر vitamin deficiency ەکە هەبوو بۆ نمونە B twelve بۆ ئەمانە لەسەر زمان و لێویان هەندێک جار لێویان زوو زوو برینە بێت. هەموو ئەمانە نیشانەیەکی بەسیتن کە ئێمە بتوانین لە ڕێگەی ئەم نیشانانەوە بتوانین چارەسەریان بکەین. دکتۆر لێویان وشکە بێت یان برین؟ هەندێک جار وشکە بێت هەندێک جار برینانیش بێت بەهۆی نەقسی ڤیتامینەکانەوە و بەداخەوە هەندێک جار کە ئێمە ئەچین چارەسەر وەرەگرین خۆمان لە خۆمانەوە ئەچین چارەسەر وەرەگرین بۆیە چارەسەر وەرگرتنی مادەی ئاسن زۆر خەتەرە چ کاریگەری بێت لەسەر تەندروستی جگەرمان جگەرمان تێکەیە بۆیە خود سەرانە یعنی لە خۆ ناتوانین بچین چارەسەرێک وەرگین کە کاریگەری بێت لەسەر جگەرمان بە تایبەتی. باشە زۆر جار ئێمە باسی ئەوە کەین یانی بۆ نمونە من نمونەی خوشکەکەی خۆمە پێ بڵێم دکتۆر کە بردمان یانی گێژیەکی زۆر زۆری پێوە دیار بوو بەردەوام ئەیو ناوێرم ئێرە و ئەیا بڕۆم سەرم سوڕ خوات هەستی بە بێهێزیەکە کرد ئیشتیهای خواردنی نەما دکتۆر یانی من پزیشکە بەڕێزەکەی کە لێرەوە سپاسیەکەم دکتۆر زانیار کەویش وەکو بەڕێز زۆر جارێتە ئێرەوە ئێوە هەمیشە خەمخۆری هاوڵاتیانن یانی کە دوای پشکنینەکان بۆی کرد خوێنی یەکجار دابەزیبوو، یەکێ لەو چارەسەرانە دەرزی بی دوانزە بوو بۆی نووسی کە هەفتانە ئەبوایە لە چەند ڕۆژێک بخانە ئەم دەرزیان لێ بایە، ئنجا پێشی وت کە ئەبێ خواردنت ڕێککەیتەوە، ئەبێ لە ژەمەکانتا گۆشت هەبێت، پاقلەمەنی هەبێت، بەڵام ئەم هەری ئیشتیهای نەمابوو بۆ شتەکە بە زۆر ئەیخوارد، ئەگەر ئەم نیشانانە پێشتر دەرکەوێت و جا قاچی ئاوسا یەکجار گۆست ئاوسانێکی زۆر زۆری پێوە دیار بوو، بەڵام لەگەڵ چارەسەرەکانا شکور هاتەوە سەر ژیانی ئاسای خۆی، یانی هەستی کرد وتی هێزێکم بۆ گەڕاوەتەوە نازانم چۆنە ئەم کەسە کە ئێستا وەکو خوشکەکەی خۆم بە نمونە هێنایەوە ئەگەری هەیە جارێکە تووشی ئەم کەم خوێنیە بێتەوە یاخود نا؟ لەم حاڵەتەی کە باست کرد ئیحتیمالە کە جۆری iron deficiency anemia کە بێ نا ببورە vitamin deficiency anemia کە بێ یانی لە ڕێگەی ڤیتامینەکان وەکو دکتۆر ئاماژەی پێیاوە بەڕێزیان پێی وتووە ئەبێ خۆراکەکانت باش کەی هەرچەنە ئیشتیهای خواردنیشیان نامێنێت لەو حاڵەتە ئەبێت لەسەرخۆ کەم کەم و لە ڕێگەی چارەسەرەکانەوە بەڵێ ئەگەر بە مەزبووتی چارەسەرەکان وەرنەگرێت چونکە هۆکارێک هۆکاری ئەساسیەکان ئێمە ڤیتامین وەرەگرین ئێستا ئەگەر سرنج بەی زۆربەی کۆمەڵگەی ئێمە تەوعیەی هەیە هۆشیارە هەموو شتێک وە ئەزانێت شت ئەخوێنێتەوە ئەمە بەڵام ئەمە خەلەلمان بۆ دروست ئەکات وا ئەزانێت کە من ئەو شتەم وەرگر ئیتر نەقسم بۆ دروست نابێت نازانێت ئەبێ گەدەم تەواو بێت نازانێت ئەبێ ڕیخۆڵەم تەواو بێت ئینجا ئەتوانێت شتەکان بە جوانی وەرگرێت، بۆیە بەڵێ ئیحتیمالە کات ئەگەر بە مەزبووتی چارەسەرەکان وەرنەگرێت و بەپێی پێویست چارەسەر وەرنەگرێت بەڵێ ئیحتیمالی دروست بوونەوەی دووبارەی هەیە. زۆر باشە دکتۆر ئێستا جا من توێژینەوەیەک بەرچاوم کەوت باسی لەوە کرد ئەم کەمبوونی ئاسن بە تایبەت لە خوێنە ئا ئەم کۆرۆنایە هەیە هەر بەس دەستبەردارمان نییە ئەڵێ دکتۆر وامان لێکا تووشبوونمان بە ئەم کۆرۆنایە ماوەکەی درێژتر بکا. خۆی بە گشتی ئەمە ڕەبتی بە مەناعەی لەشی مرۆڤەوەیە، هەندێک جار مەناعەی لەشی مرۆڤ کاریگەری ئەکاتە سەر ئەم حاڵەتە. چون ئێمە دکتۆر هەر ئەیان دەیان ڤیتامین سیەکە بوو زد زینک زینکەکە بوو لەگەڵ دیەکەیە زۆر تیشکمان لەسەر ئەم سیانە بوو بەڵام وا دیارە ئاسنیش کاریگەری ئەم سیانە هۆکارێکی ئەساسین بۆ بەرزبوونەوەی مەناعەی لەشی مرۆڤ و سترێسی مرۆڤ ناهێڵن. سترێس و مەناعە کاریگەریی یەجگار زۆریان هەیە لە تووشبوون بە نەخۆشیمانە، بۆیە ئەم دوانە هەر هەمووی لینکیان هەیە بە یەکەوە و هەمووی ڕەبتی بە مەناعەی لەشی مرۆڤەوە هەیە، چونکە یەکێکی کە لەوانەی کە تووشی نەقسی ئاسن و ئەمانەماکان مەناعەی لەشی مرۆڤە. بۆیە ئێمە زۆر جار ئیستا عیلاجی گەدە بەکارەهێنین، عیلاجی گەدە بەکارهێنانی بۆ عیلاجی گەدە ئەوانەی کە مەسەن عیلاجیان زۆرە لەگەڵ ئەوەیشا عیلاجی گەدە بەکارهێنن تووشی کەمخوێنی ئەبن. باشە دکتۆر ئێستا ئێمە کە باسی ڤیتامینەکان ئەکەین هەر کەسێکی ئاسایی حەزەکات خۆی multivitamin ێک بەکارێنێ لەوانەیە ئەڵێ حەزەکەم بۆ خۆم بیخۆم جەستەم پێویستێتی پرسیارەکە لێرەیە زۆر کەسەیە ئەڵێ بەخوا من ڤیتامین دی بکەم ئەچێ ڤیتامین دی ئەکڕێ حەپەکەی بکڕێ یان دەرزیەکە کڕێ ڤیتامین دیە لەگەڵ شیرا تێکەڵ یەکای خوات و ئەڵێ من باشە بم ئایا بەپێی زانستی تەندروستی بەڕێزتان بۆچوونتان لەسەر ئەمە چییە؟ لە خۆ بەکارهێنان و خۆم دەستنیشانی شتێ بکەم بۆ خۆم بەکاری بێنم ئایا سوودی هەیە یاخود پرس کەین جارێ بزانین لە چیا کەممان هەیە و لە چیا زیامان هەیە و وە ڤیتامین دیش بە تایبەتی زۆر کەس ئەیکڕێ کاتە شیرۆ ئەیخوا ئەمە باشە یاخود ئەبێ پزیشک دیاری بکات؟ شتێکتان پێ بڵێم بەلاتانەوە ئاسایی بێت من یاریدەدەری پرۆفیسۆرم بۆ چارەسەری نەخۆشی بە خۆراک ناوێرم بە نەخۆشم بڵێم multivitamin بخۆ ناوێرم. لەبەر چی؟ ئەم multivitamin ە کە ئەخورێت ئەبێ ئیلا 100% لە ژێر چاودێری تەندروستی پزیشکی پسپۆرا بێت. پسپۆر. من ئێستا کە بواری خۆراکیم ڕەبتم بە هیچ دەرمانێکەوە نیە، دەرمان بە هیچ نەخۆشێک ناین. کە گەشتە بواری دەرمانەوە، کە گەشتە بواری supplement ەوە، بەڵێ هەندێک جار ئەتوانی لە بازاڕا بیکڕی زۆر بە ئیعتیادیە بیکڕی، بەڵام ئەبێ لە زیانەکانی بکۆڵیتەوە، هەندێک جار زیانی خواردنی supplement ەکان، زیانی خواردنی ڤیتامینەکان و ئەو کانزانەی کە ئەیخۆی کارلێک ئەکەن لە یەکەوە. بۆ نمونە من multivitamin ێک بەکارئەهێنم، ئەگەر ڕێژەی کالسیۆم و ئاسنی ئەم multivitamin ە بە یەکەوە گونجاو نەبێت، تووشی نەقسی ئاسنم ئەکات، سەرەڕای ئەوەی کە بەکارم هێناوە، نەقسی ئاسنیش و کەمخوێنیشم بۆ دروست ئەکات. بۆیە. باشترین چارەسەر ئەوەیە کە هیچ شتێک لە خۆتەوە بەکار نەهێنی. ئەمە ئەوە نیە خوانەخواستە بڵێم ئێمە زۆر ئەزانین یا دکتۆرە بەڕێزەکان زۆر ئەزانن، نەخێر ئەمە ڕەبتی بە بەو زانستەوە هەیە کە لە لای دکتۆرە بەڕێزەکانە و ئێمە هەموو شتێک نازانین. بۆیە وا باشترە پشکنین بکەن ئینجا بتوانن چارەسەر وەرگن لە باتی ئەوەی کە ئێستا ئیحتمالەکە لەوانەیە بڵێ بە سوودم لێ بینیوە و قازانجم کردووە. هەندێک جار حاڵەتی نەفسیە بەڵام بۆ دوا ڕۆژ ئیحتمالەکە 10 ساڵ 20 ساڵی کە کێشەی جگەرم بۆ دروست بێت کێشەی گورچیلەم بۆ دروست بێت یعنی من بۆ بگەمە ئەو حاڵەتی ئەو کێشانەم بۆ دروست بێت و زۆر جار مڵتی ڤیتامینەکان بەکارهێنین کێشەی گەدەیان بۆ دروست بێت یعنی مەشاکل لە دوای مەشاکلت بۆ دروست بێت خۆشت بە خۆتم نەزانی و ئیشەکە خۆت بە خۆتت کردووە ئەڵێ خۆم بە خۆمم کرد. زۆر باشە جا دکتۆر ئێستا هەر بەڕێزت ئاماژەت بۆ ئەوە کرد وتت هەندێک جار هەر بە خۆراک ڕێک ئەخرێتەوە ئەم ئاسنە. با یەکەم جار بە پێوەی کە پسپۆڕیەکەی بەڕێزیشت زیاتر تیشک خستنە سەر شێوازی خۆراکەکانە خۆراکەکانمان چۆن ڕێک بخەین هەر ئەڵێن گۆشتە سوورەکە گۆشتە سوورەکە چیت لە پاڵم گۆشتە سوورە ئەتوانێ یارمەتیمان بات؟ خۆی گۆشتی سوور زۆر زۆر موهیمە چونکە heme ی تیایە و لە سەوزەواتا نییە ئێمە پۆلینی کەم خوێنی ئەکەین بە چەند شتێک یەکەم لەوان بۆ چارەسەرەکان مەبەستمە پۆلێنیان ئەکەین ئێمە سەوزەمان هەیە لە سەوزەواتەکانە بەگشتی زۆر خواردنی سەوزەکان زۆر زۆر گرنگە. سەوزەی fresh بە تایبەت لە وڵاتی خۆمانا زۆر زۆر گرنگە سەوزەی fresh مان هەیە یعنی خۆشبەختانە مەنتیق یعنی شارێکی بچووکمان هەیە کۆمەڵگەیەکی بچووکمان هەیە بە ئاسانی ئەتوانین بە هەموو سەوزە fresh ەکانە ڕابگەین خواردنی سەوزەی fresh بە تایبەتی کوولەکە سپێناخ کەرەوز مەعدەنووس هەموو ئەمانە کە لەگەڵ زەڵاتەیە لەگەڵ شتەکانی کە بەکاری بێنیت زۆر زۆر سوودی هەیە بەڵام هەندێک جار ئێستا بۆ نموونە کەرەوز ڤیتامین K تیایە ئەوانەی کە خەستی خوێنیان هەیە کەمترە بێ بیخۆنەوە ئەو بەپێی پسپۆڕیەکەی کە بوو بە diet بەپێی پسپۆڕی کەسەکە و پێی ئەو کەسی کە یەت پێت ئەڵێ مەسەن بە جەنابی ئەڵێ ئەڵێ تۆ کەرەوز نابێ بخۆی دکتۆرێکی کە ئەڵێ ئەبێ کەرەوز بخۆی ئەمە تۆزێک تەزاڕوب درو ڕوو ئەیە ینی دژ دژ بە یەک ڕوو ئەیە بەڵام ئەوەی کە ئاڵێ نابێ بیخۆی ئیحتیمالەکە بیری لەوە کردبێتەوە کە ئەم کەسە خەستی خوێنی هەیە. بۆیە وتوێتی ڤیتامین K هەیە بۆیە نابێ بخورێتە. بە گشتی خواردنی ئاوی گەزنە یەکێکە لەوانەی کە دیسان بە تایبەتی بۆ کەم خوێنیەکان زۆر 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 گرنگە ئەمە سەوز بەڵێ ئاوی گەزنە حتا بۆ ئەوانەی کە نەزیفیشیان هەیە زۆر سوودی لێ بینن بەڵام ئەوەی کە خەستی خوێنی هەیە دوو دیسان دووبارە نابێ بیخواتەوە. چۆن بخورێت ئەتوانێت بە دەم نووشی پێ ئەڵێ نازانم دەم نووش بیکەم بە چا ئەیکەیتە ناو ئاوی کوڵاو بەڵام نا لە گەزنەیە ئەتوانی تۆزێ بیکوڵێنی ئەتوانی نەیکوڵێنی ئەیخەیتە ناوی وەکو دە دەقە چارەکێک لە ناو ئاوە گەرمەکە بێت و دوایی ئەیپاڵێویت و ئاوەکەی ئەخۆی بە تقریبا بۆ ماوەی دوو سێ هەفتە بەکاری هێنیت و دوای دوو سێ هەفتەکەی تر ئەیوەستێنی ڕۆژی یەک کوپ یا یەک پیاڵەی لێ ئەخۆی کیفایەت دەکات مە زۆر زۆر گرنگە حتا ئەوانەی کە نەزیفیشیان هەیە لە کاتی سوڕی مانگانەیە لە کاتی لوت پژانە ئەمانش زۆر زۆر کاریگەری بێ لەسەری بە حوکمی ئەوەی ڤیتامین K یەکی باشی تیایە و کاریگەری بێ لەسەر وەستانی خوێنەکە ئەمە لە سەوزەواتەکان هەموو سەوزەکان بخورێت لە میوەکانە بە گشتی هەوڵ بدرێت میوەی ڕەنگ سوور بخورێت زۆر زۆر گرنگە ئەم میوە ڕەنگ سوورانە کاریگەریکی زێجگار زۆری ئەبێت لەسەر بەهای خۆراکی بۆ ئەبێ fresh بێت بەداخەوە fresh بێت و ئۆرگانیک بێت ئێمە ئەچین ینی میوەیەکی خۆمان عادەتەن ئەوانەی کە ئۆرگانیکن میوەکان بچووکن بەڵام زۆر بەتام و لەزەتن دەی تۆ وەرە بچۆرە میوانیەکەوە دانیشە میوەیەکی بچووک و سێو سێوێکی زۆر بچووکی دانێ تامی چۆن بێت سێوێکی گەورە دانێ تامی چۆن بێت بەس ئەو میوانە یەت بەداخەوە سەیری سێوە جوانە گەورەکە ئەکات سەیری بەهای خۆراکی ناکان. وەڵا ئێستا شلک هاتووە بە قەر سێوێکە بێ. ئا جا شلکی خۆشمان چ تامێکی هەیە؟ کوردی و چەند تامیشی خۆش. دوو شلکی کوردی بخۆ. هیچ تامێکی نییە. بالضبط دوو شلکی کوردی بخۆ بزانە چ تامێک. بۆیە میوەکان عەفوم کە میوەکان بە گشتی بە تایبەتی هەنار هەنار زۆر ئیسە وەرزی هەناریشە هەنار یەکێکە لەوانە بەڵام بەداخەوە ئەوانەی کە قەبزیەکی زۆریان هەیە نابێ هەنار دەرکەکەی بخۆن ئەوەش دیسان کاریگەری بێت لەسەر ڕیخۆڵەیان بیکا بە شەربەت بیکا بە شەربەتیش دیسان چونکە ترشێکی زۆریشی هەیە هەندێک جار خواردنی ترشی زۆریش کاریگەری ئەبێت لەسەر دابەزاندنی بەها خۆراکیەکانی کە. باشە بێینە سەر ئەوەی کە باسی خۆراک ئەکەین بە گشتی لە سەوزەوات لە گۆشتەمەنیەکان لەمانەش بەولاوە کە چەند کاریگەری هەیە ڕۆژانە لەسەر جەستەمان بۆ وەرگرتنی ڤیتامین و کانزاکان و ئیتر گەشەی جەستەمان بەشێکی ترمان هەیە ئەمە با ئەو کەسانەی کە وەرزش ئەکەن ئەمەیان گوێ لێ بێت تەواوکەرە خۆراکیەکان بەکارهێنانی کریاتین و پڕۆتینێکی زۆر و وەرگرتنی ڕۆژانە لە چەند ژەمێکی جیاوازە ئەمە هەم کاریگەری لەسەر جەستە دروست دەکات هەم کاریگەریش لەسەر خوێنمان هەیە یاخود نا؟ بە دڵنیایەوە کاریگەری ئەبێت. من وەکو پسپۆڕێکی خۆراکی بە هیچ شێوەیەک تەوسیە ناکەم کە کەس ئەو شتانە بەکار بێنێت اللهم لە ژێر چاودێری پزیشکی پسپۆڕا نەبێت. باشە. ئەبێ پزیشکی پسپۆڕ بڕیاری لەسەر بات چونکە بەداخەوە هەندێک جار ئێمە بیر لە ئەو دەقەیەک خۆمان ئەکەینەوە ئێستە کێشەی کۆمەڵگەی ئێمە دوو سێ شتە قەڵەویە. کەم خوێنیە تەسەور کە 25% یعنی لە 100 کەس 25 کەسمان کەم خوێنە لە جیهانە. ئیتر کوردستان زیاترە یانی ئەگەر ئەحسایی بکەی هەموومان کەم خوێنین و چونکە چیەکەین ئەو هۆکارانەی کە ئەبێتە هۆی کەم خوێنی زۆر زۆرە مەسەلەن چای ڕەشی خەستە خۆین fast food ە خۆین شیرینیەکی زۆرە خۆین هەموو ئەمانە زۆر زۆر کاریگەری بە لەسەر کەم خوێنی بۆیە بە هیچ شێوەیەک من تەوسیە ناکەم بۆ نمونە گۆشتێکی زۆرە خۆیت گۆشت ناڵین خراپە گۆشت باشە زۆر زۆر سوودی هەیە بە تایبەت بەوانەی کە نەقسی ئاسن و خوێنیان هەیە گۆشت ئیسفادەیەکی باشی هەیە بەڵام زۆر خواردنی هۆکارێکە بۆ دروست بوونی blood urea کەی بەرزەبێتەوە کێشی گورچیلەمان بۆ دروستەکات کێشی کریاتینمان بۆ دروستەکات بەڵام درێژ مەودا ئەوە نیە بڵێم ئێستا بۆم دروستەکات لەوانەیە ده ساڵی کە بۆم دروستکات 20 ساڵی کە بۆم دروستکات و تۆش نایبینیتەوەڵێ وەڵام من ئەوەنە کێشم دابەزیەوە مەسەلەن بە بەرنمەیەکی keto مەسەلەن من خوێنم باش بۆ بە بەرنمەیەکە بەس سەوزەم خوارد هەڵەیە ئەمانە سەوزە خواردن بە تەنها خۆی هەڵەیە گۆشت خواردن بە تەنها هەڵەیە هەر شتێک کە بە تەنها منەوعاتی تیا نەبوو هەڵەیە، بەڵام منەوعاتیشی تیا بوو، هیچ خواردنێک لەسەر زەویا نییە بڵێ من خراپم، اللهم دەستێوەردانی مرۆڤی تێکەوێت، سە بۆ نمونە خواردنێک کە تۆ لە لە مەنجەڵێکا دروستیەکەی تیڤاڵێکە، تیڤاڵەکە پێستی هەڵڵاوە، هەموو شت بەها خۆرا هەموو کانزاکانی لێوە مینراڵەکانی هەمووی تێکەچێ بەسەر یەکە، یا خواردنی گۆشتێکە تۆ زۆر بە ئەیکوڵێنی پرۆتینەکانی هەمووی تێکەچێ بەسەر یەکە، ئەمە هەمووی دەستی خۆمانی تیایە کە خواردنەکە تێکەین و بەهای خۆراکیەکەی دواتر نامێنێت. زۆر باشە جا دکتۆر هەندێک قۆناغی ژیان هەیە ئەم ئاسنە یان بە گشتی بڵێن ئەم کەمخوێنیە زۆر هەستیارتر ئەبێ بۆ جەستە بۆ نمونە قۆناغی دووگیانی خاتوونەکانە ئەگەر لەسەر ئەمە زۆر جار ئەوترێت سێ مانگ پێش ئەوەی کە مناڵەکە دروست کەیت folic acid بەکاربهێنە بەڵام چ خاتوونێک هەیە بۆ نمونە بزانێت سێ مانگی تر ئەسڵەن دووگیان ئەبێت مەگەر ئەوەی کە پڕۆگرامی بۆ دانابێ ئا ئەمە گەر بەڕێزت باسی کەی. خۆی بەداخەوە ئێمە لای ئێمە پلان نییە پلانمان نییە ئەوە یەکێکە لە خەلەلە گەورەکان یانی هەر باسی خانمی دووگیانت کرد خانمی دووگیانمان هەیە قەوزی هەیە خانمی دووگیانمان هەیە تێکچوونی هۆرمۆناتی هەیە خانمی دووگیانمان هەیە گەدەی تەواو نییە خانمی دووگیانمان هەیە هەموو ڤیتامین و نەقسی کانزاکانی هەیە دوایی یەت دکتۆر ئەوە من بۆ نمونە حەملم هەیە و ئادەی فەرموو چی بکەم من چی بۆ بکەم یعنی عیلاجی ئەیەتێ مەعیدەی خراپترە بێت هەر خۆراکێکی ئەیتێ تێکەچێت ڤیتامینەکانی ئەیتێ دیسان مەعیدەی ئەبێ عیلاجی مەعیدەشی بخوا دیسان کاریگەری بێ لەسەر بەڵام ئەگەر پلانی هەبوو پێش وەختە پێش حەملەکەی ئەم نظامان بە تایبەتی نظامی خۆراک لەگەڵ دکتۆری نیسائیا ئێمە جاران لەگەڵ دکتۆری نیسائیا کە هەمان بوو نازانم وەزام یەک دوو جاریش هاتین دانیشتین پێکەوە ئەم پلانە دانا بۆ کەسەکە نە خۆی تووشی کێشە ئەبێت لە کاتی حەملە نە مناڵەکەی تووشی کێشە ئەبێت تەنها بە پلانێک بە تەنها بە تێگەشتنێک کە لەوەی کە من پلانی حەملم هەیە بۆیە ئێمە کاتێک ئەچین بۆ لای دکتۆر کە نەقسمان هەبێت ئەمە گەورەترین حاڵەیە کە ئێمە ئەچین بۆ لای دکتۆر بەڵام واشی لێ هاتووە هەندێک جار کە ئەچی ئەڵێ من ترساوم بچم بۆ لای دکتۆر کە ئەچی پارەیەکی زۆر زۆرت پێ سەرفەکات بەڵام لەو کاتەیە پارە زۆر پێ سەرفەکات کە تۆ نەخۆش بیت ئەگەر نەخۆش نەبیت ئیحتیمالەکە بە یەک قسەی بەسیت تۆ چارەسەری خۆت وەرگری یەک قسە حتا نەخۆشی شەکرەیە زەختە قەڵەویە چەوریەکانی خوێنە هەموو ئەمانە ئەگەر پێش توش بوون بە حاڵەتەکە بچی بۆ لای دکتۆرێکی پسپۆر قسەت بۆ بکە لەوانەیە ئەو دکتۆرە بەس بە قسە چارەسەر بۆ تۆ وەرگرێ بەس قسە نە عیلاجی ئەوێت نە دەرمانی ئەوێت نە فەحسی ئەوێت هەندێک جار بۆیە ئێمە پلانمان ئەوەیە کە نەخۆش کەوتی نەچین بۆ لای دکتۆرەکە حەملی هەیە نەقسی ڤیتامین و کانزاکانی هەیە کێشەی بۆ دروست هەبێت کە حەملی بۆ دروست بوو نەقسی ڤیتامین و کانزاکانی هەبوو folic acid ی کەم بوو احتمالەکە لەبارچوونیشی زیاد ببێت یانی هۆکاری ئەساسی لەبارچوونەکەی ئەوە بێت بۆیە پزیشکە بەڕێزەکان ئەو کاتە خۆیان دکتۆری ژنان و مناڵ بوو زۆر تەوسیە ئەکەن لە حاڵەتی folic acid بۆیە باشتر وایە پێش حەملەکە سەردانی دکتۆرەکان بەڕێزەکان بکەن. بابەتێکی کە هەیە زۆر گرنگە زۆر جار تۆ ئەڵێی بەداخەوە لای خۆمان هۆکارەکان زۆرن بۆیە ڕێژەی کەم خوێنی هەیە لە نێو هاوڵاتیانە ئێستا تۆڕە کۆمەڵایەتیەکان هەموومان یان داگیر کردووە دکتۆر یانی وامان لێ هاتووە ساخین بە زۆر خۆمان نەخۆشەکەین یان بە پرسیارێک لە کەسێکی نزیکمان ئەڵێ تۆ چۆ ئەمە بکڕە یان هاتووە من ئەمە بە نمونەیەمەوە دەبێ سرکەی سێوی هێناوە ئەڵێ لە ماوەی هەفتەیەکا نە چەوری جگەر نە چەوری خوێن کێشت بە شێوازێ لە شێوازەکان دابەزێ خۆ چاوەڕوانێ نەکردبێت ئێمە چۆن واز لەم بابەتانە بێنین چۆن دوای ئەوە نەکەوین کە بێ پرشت لە خۆمان و بەکار نێنین ڕاستە لەوانەیە کەسێک سوودێکی لێ بینیبێ بەڵام جەستەی هەموومان وەکو یەک نییە. ڕاستە. لەوانەیە جەستەی من لەگەڵ جەستەی بەڕێزتا جیاوازتر بێ، لەگەڵ جەستەی سەحەرا جیاوازتر بێ، پێکهاتەکان. لەوانەیە من کێشەی لە گەدەما هەبێ. ئەم سرکەیە بە بە خورێنی، بەیانی هەڵەسی هیچ نەخواردووە، هیچ لە مەعیدەتا نییە، پەرداخێک ئەخۆیتەوە. ئەمە ڕێگایەکی تەندروستە دکتۆر؟ بە هیچ شێوەیەک ئێمە ئامۆژگاری ئەو شتانە ناکەین و زۆر خەلەلە. من زۆر جار لە بەرنامەکانی کەیشا باسم کردووە لە یەک خێزانا وەکو قسەکەی جەنابت تەوعیەمان لە یەک خێزانا پێنج کەسی لێیە یەکیان مناڵە یەکیان گەورە یەکیان بەتەمەن بە پێی فیئەکان جیاوازی هەیە یەکیان زەختی هەیە یەکیان شەکرەی هەیە یەکیان قەڵەوە یەکیان هیچی نییە و یەکیان لاواز. ئەمە یەک خۆراکیشە خۆن. خەل گەورەترین خەلەل لێرەیە حاڵەتی نەفسی ئێمەیە. ئەمە بۆیە هۆرمۆنەکان یعنی کەسێک بۆ کەسێکی کە خۆراکی جیاوازە کە گەشتە عیلاج کە گەشتە عیلاج ئەبێ خۆراکی جیاواز بێت. بۆ نمونە لەشی من مێتابۆلیزمی لەشی من زیندە چالاکیەکانی لەشی من جیاوازە لەگەڵ یەکی کاکە قەڵەو بێت. ئیحتمالەکە ئەم غودەی هەبێت ئیحتمالەکە ئەو غودەی نەبێت. من کە چارەسەرێک بۆ یەکێک دانێم خەلەلەکان ئیستا بۆ نمونە کەسێک غودەی هەیە نابێت سرکە بخوا. ئەمە قەڵەویشە و غودەیشی هەیە و نابێت سرکە بخوا. بۆیە دانانی ئەمە ئێستا ئێمە من کە بەرنامەی خۆراکی دانین بۆ نەخۆشەکان کە یەن بۆ لامن بەرنامەی خۆراکی بۆ دانیت ئەڵێ دکتۆر ئەمانە هەمووی بەکار هێناوە دەی هەڵەت کردووە بەکارت هێناوە نابێ بەکاری بێنی ئەبێت لە ژێر چاودێرییا بیت بۆیە کە بەرنامەکان یا گیراوەیەک ئەدرێ بە نەخۆشەکانمان ئێمە گیراوەکان عادەتەن کە ئەدرێتێ بۆی بەهای خۆراکی زیاد بکرێت بۆی مۆڵتی ڤیتامینەکان وەکو vitamin deficiency anemia کان باسمان کرد کاریگەری هەبێت. یەک دکتۆر ئەڵێ سرکەی زۆرم خواردوە زۆریش باشە زۆر سوودی هەیە نەخێر زۆر سوودی نییە خواردنی سرکە لە دوو کەوچک بۆ چوار کەوچک چێژ ڕۆژانە نابێ بخورێت مەگەر هەندێک حاڵەتی شاز هەیە چونکە ئەبێتە هۆی ئێسکە نەرمە پوکانەوەی ئێسکمان بۆ دروستەکات و ئەبێتە هۆی کێشەی گەدە بەڵێ هەندێک جار مەسەلەن بۆ نمونە سرکەی سێو لەگەڵ چەوەنەر لەگەڵ سێوا یەکێکە لەوانەی کە بۆ کەم خوێنی زۆر زۆر بەسوودە سرکەی سێو هەنگوین و بۆ نمونە گوڵاو یەکێکە لەوانەی کە کاریگەریی یەجگار زۆری هەیە لە دروستبوونی زیادبوونی مادەی ئاسن لە خوێن لە لەشی مرۆڤ. پێوتێ فالوودە بەڵێ پێوتێ فالوودەسیبی پێوترێت. چی و چی تێکەڵ بکرێت سرکەی سێو؟ دوو سێ شتە مە چەوەنەرە سێوە سرکەی سێوە ئەمە ئەمە زۆر زۆر گرنگە یاخود سێوە هەنگوینە گوڵاوە. بەڵێ ئەم سیانە تێکەڵ ئەکرێت ئەویش بە پێی حاڵەتی کەیسەکە دروست ئەکرێت ئەبێت کەس بۆ کەس ئیستا جاری وا هەبوو ئێمە بەرنامەمان یاوە بۆ یەکێک تەنها بۆ قەڵەوی نەمان یاوەتێ کە ئەم بەرنامەیان دانرێت تەنها قەڵەوی نییە شەکرەیە زەختە قەڵەویە هۆرمۆناتە کیسە سوڕی مانگان یعنی هەموو ئەم شتانە ئەبێ ڕەچاوی ئەو خاڵە بکەیت کە دراوسێکەی چووە بەکاری هێناوە و بینیوێتی ئەم کەسە زۆر سوودی لێ بینیوە دراوسێکەی هاتووە بەکاری هێناوە دراوسێکەی هاتووە هۆرمۆناتی ئەم جیاوازە بیرکردنەوەی ئەم جیاوازە ئیحتمال ئەکات تووشی خەلەلی بکات، ئیحتمال ئەکات لەمیش زیاتر سوودی لێ ببینێت. بۆیە ڕاوێژکردن بە پزیشک بە ڕەئی من زۆر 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 گرنگە لە چارەسەرکردنەکەی. باشە دکتۆر وەکو دوا پرسیاری من لە بەڕێزت باست کرد بۆ نمونە چی باشە هەندێک لە خواردنە خراپەکانیشت باس کرد fast food ەکانە ئەوەی کە بەتایبەت بۆ کەم خوێنی و کەمبوونی ئاسن خراپە fast food ت باس کرد چاکە ئەزانینەتەوە هەموومان ئەڵێن خراپە چاو قاوە بەتایبەت دوای خواردن بەڵام من شتێکی تریشم بیستوە ئەڵێن بەرهەمە سپیاییەکان زیادەڕۆیی کردن لەوانە وا ئەکا هەڵمژینی بەتایبەت ئاسن کەم کا شتی وا ڕاستە بەڵێ سەحەتی هەیە ڕاستیشە چی بکەن؟ بۆ نمونە کالسیۆم لەگەڵ ئاسنا کە یەک ئەگرێت calcium iron overload دروست ئەبێت لەگەڵ کالسیۆما کە calcium overload دروست بوو مادەی ئاسنەکە یەکسەر ئەکاتە دەرەوە بەڵام ئەگەر بە ڕێژەیەک کە پزیشک دیاری ئەکات بخورێت ئیعتیادیە بەڵام تۆ بچی زیاتر لەوە بخۆی بەڵێ ئەبێتە هۆی کەم خوێنی بەئسە بەرهەم و شیرە شیرەمەنیەکان و بەروبوومی ئاژەڵی بەهای خۆراکیان بۆ مادەی کەم خوێنی و ئاسن زۆرە بەڵام مادەی کالسیومیشان زۆرە بۆ نمونە مناڵێک لە دوو کوپ زیاتر ڕۆژانە شیر بخوات کاریگەری ئەبێت درێژخایەن کاریگەری ئەبێت لەسەر کەمبوونی خوێنی و مادەی ئاسنی دابەزێت نابێت لە دوو کوپ زیاتر بخوات بە پێی ستانداردەکان کە دانراوە. زۆر مەسەلەن ڕۆژێک دوو کوپ زیاتر بخوات ئاساییە ڕۆژێک دوو ڕۆژ بەڵام زۆر بە بەردەوامی زۆر بخوات ئەوەش دیسان وای لێ ئەکات کە خۆراکەکانی کە نەخوات و تووشی زۆعفی بکات بە تایبەتی ئەو مناڵانی کە شیرە خۆن خواردنی کە کەمە خۆن تووشی کەم ئیشتیای خواردنیان کەمە بێتەوە خواردنی کە ناخۆن و fast food ێکی بەسیتە خۆڵی دکتۆر بەخوا مناڵی منە چکلێتێکە خوا چکلێتەکە زۆر زۆر زیانی هەیە وزەیەکی باشی پێ ئەبەخشێت هیچ ناخوات fast food ێکە خوات لەتێ پیزا ئەخوات چکلێتێک ئەوە زۆر زۆرە. زۆر زۆرە بۆ ئەوە خەلەلیشی هەیە بۆ مادەی ئاسنەکەی. دەستت خۆش بێت دکتۆر زۆر زۆر سپاس سپاس بۆ ڕێنمایەکانت بە هیوای ئەوەی کە ئەو کەسانەی گرفتی کەم خوێنیان هەیە یان هەست بەو نیشانانە ئەکەن کە دکتۆری بەڕێز ئاماژەی پێیا بە زووترین کات سەردانی پزیشک بکەن واز لە هەموو لایەنەکانی تر بێنن و بەکارهێنانی هیچ دەرمانێک بەبێ ڕەچەتەی ئەوان نەتوانین ئێمە بەکاری بێنین و بشتوانین خواردنێکی تەندروستمان هەبێ و ئاگامان لەوە بێ تەندروستیمان تێک نەچێت دووبارە سپاس بۆ تۆ سپاس بۆ ئێوەش. تەندروست بن. سپاس. سەحەر بچی.